دۆخی کۆمەڵگە لە ڕووی کێشەکانی تاک و کێشە کۆمەڵایەتیەکان لە ڕاستیا لەوەتای مرۆڤ هەیە کێشەکان هەیە و کێشە تایبەتیەکان کێشە کۆمەڵایەتیەکان بەڵام ڕەنگە بڵێین ئێستا ئەوەی کە بەرچاوە ئەوەیە بەهۆی پلاتفۆرمەکان و سۆشیال میدیا بەڕاستی زیاتر بەرچاون بەردەستن زانیاریەکان زۆر بەردەستن بۆیە بوونی کێشەکان لەگەڵ بوونی مرۆڤەوە دەست پێ دەکەن. باسکردنی کەیسە تایبەتیەکان لەلایەن کۆمەڵێک کەسەوە کە خەڵک وەکو مەرجەع سەیریانەکا ئیتر ئەگەر توێژەرێکە یاخود دکتۆرێکە یاخود مامۆستایەکی یان یان بانگخوازێکە کاتێک کە خەڵک ئەم کێشە تایبەتیانی خۆی بۆ ئەم کەسانە کە وەکو مەرجەع سەیریانەکەن باسەکەن بەڕاستی ئەمە خۆی ئەم شێوە کۆمەڵێ لایەنی ئیجابی و سلبی هەیە سەرەتا باسی شێوازی باسکردنی ئەم کەیسانە لە مینبەرێکی گشتیەوە ئیتر ئەگەر سۆشیال میدیا بێ هەر مینبەرێکی گشتی بێ بابەتێکی زۆر هەستیارە ئەکرێ بەڕاستی ئەو کەسانی کە مەرجەعن زۆر بە وردتر مامەڵە لەگەڵ ئەم بابەتەیا بکەن چونکە هەندێ نەتیجە و دەرەنجامی ئیجابی هەیە و هەندێ دەرەنجامی سلبیشی هەیە ناکرێ بە سەرپێیەوە باس لە کەیسێکی تایبەتی بکرێ چونکە خۆی ڕێگەی باسکردنی ئەگەر ئێمە شیکردنەوەیەک بکەین بۆ شێوازی باسکردنی کەیسەکان بۆ خەڵک لە مینبەرە گشتیەکانەوە ئەمە بەخۆی تەکنیکێکی سەرنجڕاکێشە کاتێ تۆ تێ زانیاریکی گشتی بیت یاخود دەتێ بابەتێک باس بکەی یەکێک لە تەکنیکە سەرنجڕاکێشەکان ئەوەیە لە ڕێگەی کەیسێکەوە باسەکەی بەڵام ئەبێ ئێمە زۆر ئاگادار بین هۆشیار بین ئەم کەیسانە چۆن باسەکرێن چونکە بەڕاستی ئەگەر زۆر بە وشیاری مامەڵەی لەگەڵ نەکەین کاریگەریە نەرێکانی نەرێنەکانی زۆر زیاترە بێ. سەبارەت بەوەی ئایا خەڵک ئەم کەیسانە لە کوێ باس بکات چۆن باس بکات ئێمە گەر هەر باسی لایەنە ئەرێنی و نەرێنەکان بکەین لەم جۆرە بابەتەیە کاتێک کە مامۆستایە کاتێک کە دکتۆرێک توێژەرێک لە پلتفۆرمێکەوە لە شوێنێکەوە باسی کەیسێکی تایبەتی ئەکا لایەنە ئیجابەکەی بەڕاستی ئەگەر ورد بینەوە تەنها ئەکرێت ئەو کەیسانەی کە دەرەنجامی ئیجابیان هەیە کە نمونەی ئیجابین باس بکرێن بۆچی؟ چونکە لە نەتیجەیا ئێمە ئەگەر کەیسەکە ئیجابی بێ یان سلبی بێ بۆ کۆمەڵگا ئەبێتە مۆدێل. یانی کاتێ ئەم کەیسانە باس ئەکرێن ئێمە ئەبێ بزانین کاریگەریەکەی چییە ئەمە بێ بە جۆرێک لە مۆدێل بۆیە کاتێک کە بە سلبی باس ئەکرێ سلبیەکە سلبیاتەکان و کەیسە سلبیەکان ئەبنە مۆدێل ئیجابیەکەش بە هەمان شێوە بۆیە ئەکرێت ئەم کەسانی بە تایبەتی هۆشیاری کۆمەڵایەتی بڵاوەکەنەوە هەست بە بەرپرسیارێتی کۆمەڵایەتی ئەکەن ئەکرێت ئەم کەیسانە باس بکەن لە وتارە گشتیەکانە کە کەیسی کە نەتیجەی ئیجابی و کە نمونەی باشن و ئەکرێ ببن بە مۆدێل لە کۆمەڵگایە کاتێک کە کەیسە تایبەتەکان باس ئەکرێ یەکێک لە لایەنە نەرێنەکان ئەوەیە کە خەڵک بەڕاستی متمانەی نامێنێ بەم مەرجەعانەی خۆی، بەمانەی کە ئیتر ئەگەر مامۆستایەکە، ئەگەر توێژەرێکە، ئەگەر هەر کەسێکە کە بە مەرجەع ئەزانێ کاتێ ئەو ئەو کەیسەکەی باس ئەکا، یەکێک لە تایبەتمەندی کەیس و وەرگرتنی کەیس نهێنی بوونیەتی، یانی ئەمانەتیەتی، ئەم کەیسە ئەم بابەتانی هەمووی لەم باسە کرێ ئەمە ئەمانەتە، کاتێک کە تۆ لە شوێنێکی گشتیا ڕاستە ناوی کەسەکە نایەنی بەڵام ئەم کەسە بە بیستنەوەی ڕەنگە هەستی برینارە بێ متمانە لەدەستیا خەڵکی تریش بە گشتی متمانە لەدەستیا بە مەرجەعەکانی بەڕاستی یەکێکە لەو هۆکارانەی کە خەڵک ناتوانێت کەیسەکانی بەرێتە لای خەڵکی شیاو لە دکتۆرێکی دەروونی بێ یان هەر دکتۆرێک بێ یان توێژەرێکی کۆمەڵاتیە یان دەروونیە یان هەر کەسێکە مامۆستایەکە ڕێگریەکە لە بوونی متمانە لە نێوان خەڵک و ئەم کەسانە کە شایستەن کە کاری خۆیانە کە کەیسە تایبەتەکان ببین و ئاراستەیان بکەن. بەڕاستی هەندێ بابەتی هەستیار هەیە بابەتی سۆشیال میدیا نیە بابەتی گشتی نیە کەیسی زۆر تایبەتە ئەکرێ لە شوێنی خۆیا ئاراستە بکرێ ئەشکرێ بە شێوازێکی تر ئەم هۆشیاریە بڵاو بکرێتەوە یانی بۆ نمونە کاتێک کە هۆشیاری دەربارەی شتێک بابەتێک بڵاوەکرێتەوە مەرج نیە وەکو کەیسەکە باس بکرێت چونکە هەندێ جار گوێمان لێ بەڕاستی کەیسەکان موبا لە وتنەوەیان لە باسکردنیان موبالەغەیەکی تیا ئەکرێ زیادەڕەویەکی تیا ئەکرێ هەندێ جار ئەبینین گاڵتە بە هەستی چینێک ئەکرێ بۆ نمونە ئەڵێ گەنجێک هات وای وت وای وت یعنی بە گاڵتە پێکردنەوە هەستی ئەم گەنجە باسەکرێ بۆیە ئەو بابەتانەی کە تایبەتن ئەو کەیسانە کە ڕەنگە ئەمە دووبارە بوونەوەی هەبێ لە کۆمەڵگا ئەکرێ بە شێوازی تر بوترێ بۆ شێوازە نا کە گەنجێک هات بۆ لام یا ئافرەتێک هات بۆ لام وای وت وای وت ئەمە جۆرێک یعنی focus زیاتر لە focus خستن سەر کێشەکە focus خستن سەر کەسایەتی ئەم توێژەیە ئیتر ئەگەر گەنجێکە ئەگەر ئافرەتێکە کە بەڕاستی یعنی نەمانی متمانە بۆ خۆی لێرە لە کێشەکە گەورەترە کەم چونکە ئەم کەسانی. کەسانی کە ئاڕاستەی خەڵک ئەکەن کە ڕێنمایی خەڵک ئەکەن کە متمانەیان نەما لە ناو خەڵکا لە ناو توێژەکانی کۆمەڵگایە بەڕاستی لە بوونی کێشەکان گەورەترن. هەندێ جار کە کەسێک کە توێژەکانی کۆمەڵگا متمانەیان نەما بۆ کەسانی کە لە ڕاستیا ئەرکی ئەوانە ئاڕاستەی خەڵک بکەن یا ڕێنمایی خەڵک بکەن کە ئەو متمانەیە نەما ئەم کێشانە ئەڕواتەوە کوێ ئەڕواتە ئەو شوێنانەی کە نەک کێشەی لێ چارەسەر ناکرێ بەڵکو لێ ئاڵۆز ئەکرێ ڕەنگە بڵێ متمانە بە هاوڕێیەکم ئەکەم چونکە ئەم کێشەیەم بۆ کەس باس ناکا نەوەک توێژەرێ یا مامۆستایەک باسی بکا متمانە بە خزمێک ئەکەم بە یانی شوێنێکی تر کە بەڕاستی شوێن زۆرن کە ئێستا کەیسەکانی بۆ برێ کە شوێنی چارەسەری کێشە نیە ڕەنگە بڵێن شوێنی ئاڵۆزکردنی کێشە شوێنی خراپکردنی بارودۆخەکانە بەڵام چییە لێرە متمانەکەی هەیە ئەڵێم کاتێ من ئەم کەیسە باسەکەم ئەمە ناڕواتە دەرەوە ناچێتە سۆشیال میدیا باس ناکرێت لە شوێنێکی گشتیا بۆیە ئاڕاستەی چارەسەری کێشەکان بەڕاستی زۆر ئاڵۆزە بێ زۆر خراپە بێ توێژەرەکان یاخود مامۆستاکان کە ڕێنمایی و ئاراستەی خەڵکەکەن ئەکرێ سوود لە ناوەڕۆکی بابەتەکان وەربگرن هەندێک جاریش کەسانێک هەن ئەیانەوێ وا پیشانی کۆمەڵگا بەن کە مەرجان یانی ئەیانەوێ ئەم پەیامە بگەنە خەڵک کە ئەمان چۆن خەڵک دێت بۆ لایان کێشەکانیان بۆ باسەکە خەڵک لێیان ڕائەبینێ خەڵک چاوەڕوانی ئەمانە بۆ ئاڕاستەکردنیان بۆ یەکێک لەو هۆکارانەش ئەوەیە کە ئەیانەوێ خۆیان پیشانی خەڵک بن کە ئەمان مەرجان بۆ خەڵک بۆ چارەسەرکردنی کێشەکان تاکو هانی خەڵک بن بۆ چارەسەری کێشەکان بۆ ئاڕاستەکردنیان بۆ ڕێنماییکردنیان بێنایەوە لای ئەمە هەموو ئەوانەی کە لەو بواری ئاڕاستەکردن و ڕێنماییە کارەکەن ئەمە ئەزانین کە یەکەم مەرج بۆ توێژەرەکان بۆ ڕێنماییکارەکان لە بوارە دەروونی و کۆمەڵایەتی و کەیسە تایبەتەکانە ئەمانەت پارێزیە.